الو یەک دوو سێ الو ئەو وایرە چاکە ئەو وایرە پێوەکە زۆر باشە زۆر باشە. الكريم التي كانت فكرتها قائمة منذ عدة سنوات مع أحد الأصدقاء الحاضرين في داخل هذه القاعة. ئێمە ئەم کۆنسێرتە ڕنگدانەوەی ناو شاری کەرکووکە کە ئێستا کە ئەیدێنین گەڕەکەکانی شاری کەرکووک جیابوونەتەوە لە یەکتری کە سەرەکەی گەڕەکی وا هەیە سادە عەرەبە و گەڕەکی وا هەیە سادە تورکمانە و گەڕەکی وا هەیە کوردەکان لە شۆرجە و تەپە و ڕەحیما و مەسیحیەکان زیاتر لەلایەنی عەرەفەوە کۆبوونەتەوە. ئێمە لێرە ینی مەبەستەکەمان ئەوەیە کە خەڵکی جیاوازی بڵین لە فرەنەتەوە و ئاین و ئەمانە هەمووی کۆبکەینەوە لەو کۆنسێرتەیە کە جۆ بگرن لە هەروەها بەرپرسەکانی کە ئەوانەی قەرارش لەم شارادەن بەرپرسە سیاسەکان ئەوانش کۆکەینەوە بەس دوور لە هەموو سیاست هەتا جۆ بگرن لە دەنگی خەڵکی شاری کەرکووک کە لێرە کە ئەویش بە شێوازێکی ترە کە لە ڕێی کۆنسێرتێکە بۆ ئاشتی کە خەڵکی کەرکووک زیاتر داوای ژیانەکە داوای ئاشتێکە بۆ شاری خۆی. بێگومان نا لە ڕێی کۆنسێرتێک کە بتوانین ئاشتی بەرقەرارکەین لە شاری کەرکووکدا ئێمە لێرە ئەتوانین خەڵکی کەرکووک زۆرجار کە باسی لەکەین ئاوێنەیە بدەینە دەستخۆی ئەگەر پێکەوە ژیان هەبێت چۆن لە ناو کۆنسێرتەکەیە کە دانیشتوینە جۆئەگرین کە بڵین بەشێکە لە کەلتوری ئەم شارەدا بە هەموو ڕەنگەکانی ئەتوانین گوێی لێ بگرین هەروەش ئەتوانین ئاشتی بەرقەرارکەین لە ناو شاری خۆماندا. کورد گەڕێکی خۆی هەبوو بۆ نمونە ئیسکان و ڕەحیماوە و ئیمام قاسم و شۆڕیجا هەرە بە هاوردەکان وا بە تعریب هاتبوونە ناو کەرکووک گەڕێکی خۆیان دروست کرد یعنی سەدام بۆیانی دروست کرد وەکو گەڕێکی حەینیدا ڕێیبەغدا ئەلفێندار شوقەق سەدام ئەمانە هەمووی دروستی کردبوو بۆ عەرەبانە دامنشن لە ناوی. سەدام کەرکووکی تعریب کرد کە کەرکووکی تعریب کرد عەرەبێکی زۆری هاوردە ناو کەرکووک ئەو عەرەبانە زۆر ئەزیەتی کوردەکانیانەدا لە کەرکووک ئەنجا بۆیە ناوێرن لە گەڕێکی کورد دابنشت چونکە ئەوان قەدرێکی زۆریان کردووە لە کەرکووک لە شۆنی ئێمە دانیشتوونە کەرکووکی کورد بوو ئەوان داگیریان کرد لە ئێمە. أكيد أصبحنا من أهل كركوك لأنه فترة كلش طويلة مو فترة قريبة أو قصيرة فأصبحنا من أهل كركوك يعني أخذنا عاداتهم وتقاليدهم وثقافتهم أكثر فأصبحنا من أهل كركوك يعني ماكو فرق ومن إجينا من مناطقنا ما شفنا فرق يعني فرق جذري بين العربي وبين الكردي وبين التركماني كليتنا أخوة ومتحابين وعايشين بشكل طبيعي يعني ماكو أي سبب ونتمنى الكركوك أنه تعيش بسلام. أنا جيت للكنيسة صليت ودعيت من رب العالمين أن يحفظ السلام لكل جميع أنحاء العراق وخاصة كركوك. يعني ما أفكر مثلا هذا مسلم هذا مسيحي هذا كردي هذا شيعي هذا تركماني، لكل إنسان اللي موجود بأرض العراق والعالم كله.
بالنسبة لكركوك إحنا يعني هي كعراق مصغرة 4 أقوام، الشعب متحاب متفاهم متسامح. الخوف اللي يجي مو من الداخل الكركوك، يعني من أطرافها، من أطراف العراق، يعني اللي يعني أنا هسه مثلا قاعدة بنص المنطقة كردية، من يميني كردي، من يساري كردي، من ورا بيتنا كردي، مرتاحة، فكري صافي. بس يعني إذا لا سمح الله صار شيء حالنا حال كلهم. يعني أنا هذا دا أقصد الكركوك محبة وتآخي وسلام، لأن الشعب شعب طيب، شعب مسامح، شعب فقير، مو ماديا وإنما على نياته. Doğrum bir adamım. Mesela büyük kabadayı gelende bir şeyden de bana şakava gelende ben onun önünde yani korkuram. Ama mesela bu meslekte bu bana bir rol verir falan bunu idare ederim özümüz. Ama Kerkük'te ben yok her zaman korkmayacağım ya. Ha böyle kalmayacaktı bu millet. Her zaman gerek bir kardeşlik, beraberlik olsun, bu gezmek olsun, her şey aile birbirine gelsin, geçsin, kalmasın bu patlamalar, bu öldürmekler, bu şeyler. Düşmanın vaziyeti Saddam vaktinde çok kötüydü, çok harap idi, çok katliam vardı, soykırım vardı. Düşmanların hakkı yok idi. Bizim büyük liderlerimizi hepsini idam etti. Öğretmenlerimizi hepsini Güney Irak'a taşıdılar. Orada yaşamalıdır. Bu adım, bir şeye adımızı koymadılar, uşağın adını düşmanca koyağın. Bu bizi yani, çok insanlarımızın yerlerini, damlarını aldılar ellerinden. Her zaman bizi yani isterler baskı altında kalalım. Her zaman bizi isterler yok etsinler bu düşman milletini. Onun için biz de hem bunu edebiyattan, şiirden, sanat, fennen biz hepimiz kaldık. Hatta kim yıkılmayalım, bir de bu şeyimizi baştan görse daha millet. کێشەی حکومڕانی کەرکووک وەکو خۆتان ئەزانن ئەم پارێزگای ئێمە بە تایبەتی شارەکە لە ئەوەتی دەوڵەتی عێراق دروست بووە بە تایبەتی دوای ئەوەی کە نەوت لە کەرکووک دۆزراوەتەوە هەوڵی ئەوە دراوەکەوە دیمۆگرافی کەرکووک بگۆڕێ. من بەبیرم لێ ساڵی 63 گەڕێک دروست کرابوون کە کورد بوون پیانەوت خانووی جمهوری کە چۆن عسکەر هاتن ئەو گەڕەکانیان ئەڕوخان شۆڤڵیان پێبوو دەبابەش ئەیپاراستن بۆ ئەوەی نەوەکو یەکێک ئەو بکە ئەوە زۆر ئەو خانوانە ئەڕوخێنران بەسەر خەڵکەکەیە نەیان هەیە شتەکانیشیان دەرکن. من ئەو وێنەیە ئێستاش لەبەر چاومە. جا ئەمە بەردەوام بووە هەڵبەتە ئەمە بەردەوام بوو لە ساڵانی 60ەکان لە 70ەکانە بە تایبەتی دوای نەمانی شۆڕشی ئەیلول پەرەیسەن بە تەواوەتی کە وای لێ هات بەشێکی زۆری پارێزگای کەرکووک لە کەرکووک جا بکرێتەوە وەکو چەمچەماڵ و کفری و کەلار و تووسڵمات و لە هەمان کاتیشدا هێنانی خەڵکی خواروی عێراق کە عەرەب بوون بۆ ئەم شارە بۆ ئەوەی سیمای شارەکە بگۆڕن. حکوومەتی بەعەس حکوومەتێکی ڕەگز پەرست بووە ئەو ئیمانی بە میلەتانی تر نەبووە مەسەلەن زۆری لە کورد کردووە کە ئەوی وادەر نەکراوە لە شارەکەماوە قەومیەتی خۆی بگۆڕێ بە هەمان شێوە لە تورکمانیشی داوای کردووە و تورکمان ئەو خەتەرەی لەسەر کەرکووکیش نەبووە و لەسەر عێراقیش نەبووە و لەسەر ڕژێمی بەعسیش نەبووە ئەگەر بڵێن کورد شۆڕشی هەبووە و
تومەتی ئەوەی کەوا لەگەڵ ئێرانە یا لەگەڵ ئەمریکایە خراوەتە سەری خۆ تورکمان ئەوەی نەبووە بەڵام ئەمە سیاسەتێکی ڕەگەز پەرستانە بووە کە کردوێتی و لە هەمان کاتیشدا لەلایەکەوە کوردی دەرئەکرد تورکمانی دەرئەکرد جنسیەی پیان ئەگۆڕی بە عەرەب بیانکەن بە عەرەب بەڵام لەلایەکی تریشەوە لە دڵی خۆیان لەوانەیە هەموو کاتێک بیری کردبێتەوە ئەم کەرکووکە قەت نابێ بەهی ئەو بەو شێوەی ئەو ئەیەوێ چونکە هیچ کارێکی تری لە کەرکووک نەکردووە فەرموو نە خزمەت گوزاری کردووە نەجادە نەپرد نە مەکتەب یعنی لە هەموو شوێنەکان هیچی نەکردووە. بەڵێ لە سیاسەتی حزبی بەعسە سیاسەتێکە بوو کە پێوترە سیاسەتی پاکتاوی و ڕەگەزی بە تایبەتی بەرامبەر بە شاری کەرکووک کرا. کۆمەڵێ ئیجراعاتیە کردە هەندێک ئالەتی گرت بەر بۆ ئەوەی کە چۆن بتوانێت سیمای دیموگرافی شارەکە بگۆڕێ. یەکێ لەو ئەرکانەی کە گردبێ ئەستۆی خۆی لە ڕێی پیاوەکانەوە ئەوە بوو کە دەرکردن کوشتن بڕین تەغیری جوگرافی سنووری شارەکە بەڵام کۆڵێ ڕێژە گەورەکە بەرنەتەوەی کە کورد کەوت لەبەرەوەی کورد لە شارەکە لە سنووری پارێزگای کەرکووکە ژمارەی زیاتر بوو لە نەتەوەکانی تر و عملێکی تری هێنا بۆ ئاراوە پیانەوە تەصحیحی قەومیە تەصحیحی قەومیە بۆ ئەو خەڵکانە بوون کە خۆیانە کرد بەنەتەوەی عەرەب و سیمای خۆی ئەگۆڕی ڕەوشتی خۆی ئەگۆڕی ئەوەی کە نابوو بە عەرەبی و تەصحیحی قەومی ناکرد ئەوانە دەربەدەرەکران و لە شاری کەرکووک دوورەخرانەوە. أنا زرت كركوك ومشيت في شوارع كركوك مع السيد محافظ كركوك وسرنا على الأقدام في شوارع كركوك ووجدنا محلات فيها العربي والتركماني والكردي والمسلم والمسيحي يعملون بنفس المحل بنفس المنطقة. فسألتهم سؤال: هل لديكم مشكلة في التعايش مع بعضكم البعض؟ فكان الجواب: لا توجد لدينا مشكلة أن نعيش مع بعضنا البعض، ولكن المشكلة لديكم أنتم السياسيين. أنا أعتقد المشكلة في كركوك هي بدأت بمزايدات سياسية وبتوجهات قومية متطرفة، ربما بدأت بالنظام السابق يعني بمحاولة إجراء تغيير ديموغرافي عن طريق جلب بعض العشائر العربية إلى المنطقة، ولكن هذا قوبل بعد 2003 بعشرات الأضعاف من المواطنين الأكراد من مناطق معينة تم جلبهم إلى كركوك لإجراء تغيير ديموغرافي. بداية كانت سياسية واليوم هي أيضا سياسية. وأنا أعتقد أيضا أنه معظم هذه الخلافات سببها تصعيد الخطاب القومي الذي يستعمل للشحن العنصري لأغراض انتخابية، وأحيانا التنافس يصبح بين الأحزاب الكردية نفسها وبين الأحزاب العربية لغرض كسب أصوات انتخابية، ولكنها بالنتيجة تنعكس على الشارع لأهل كركوك وتحصل مشاكل هنا وهناك. لكن بكل ما حصل لا زال أهل كركوك يتعايشون بروح إيجابية وسلمية ونظرة إلى الأمام للتعايش سوية. جارێک ئەوە ڕاست نییە ئەو تومەتە نەک هەر کورد هەمووی نات یعنی کورد نەهێنراوە لە شوێنی ترەوە بەڵکو کوردێکی زۆر من ئەتوانم بڵێم لە 180 کوردی کە لە کەرکووک ئاوارە کراوە تا ئێستا نەگەڕاونەتەوە کەرکووک. خۆ دیارە ئێمە ئامێرمان لەلایە هەموو ئەو شتانێکەوە دەری ئەخا ئەو کوردانەی کە لە کەرکووکن و ئاوارە بوونە و گەڕاونەتەوە هەموو 57 کەرکووکیان هەیە. ئەوان لەوانەیە وای حساب بکەنکەوە ئەگەر تۆ لە 30 ساڵیە ئاوارە بوویتە دوای 20 ساڵ
خێزانت پێکهێنا و مناڵت بوو ئەو مناڵانەی تۆ کەرکووکژینێن بەڵام ئێمە نەکرد ئەو کەسانی کە لێرن کرد هەموو خەڵکی کەرکووکی ئەسڵن کورد پێویستی بەوە نییە لە پارێزگاکانی ترەوە لە شوێنی ترەوە خەڵک بێنێ بۆ کەرکووک بۆی کوردستانیەتی کەرکووکی پێ بسەلمێنێ ژمارەی خەڵکی کورد لە کەرکووکە هەندەیە کە ئەگەر بێت و هەمووی بێتەوە بۆ کەرکووک زۆر زۆر لەمە ئێستاش زیاترە بێ من لەو باوەڕەدام لە 120 زیاترە بێ لە ئێستادا لەوانەیە بگاتە 130 وەکو پێشتر وتم ئەمە بەبێ ئەوەی ژمارەی خەڵکی چەمچەماڵ و کفری و کەلار و دووس خورمات و حیساب کرد. ئەو بەشە تونڕەوەی کە باس لەو مۆزوعاناکە بەڕاستیەوە دایمەن خۆیان لە جێلی ئەدەن و ئێمە بەڵگەنامەمان زۆرە بۆ ئەو مۆزوع لە سنووری کەرکووکە ئێمە زیاتر لە 400 بۆ 500 گوند ڕووخاوە هەمووی تەرحیل کراوە لە ناو شارە زیاتر لە 75,000 خێزانمانەیە دەرکراون ئاوارەی شارەکان بوون چی بۆ کوردستان و چی بۆ خوار و بۆ ناوەڕاستی عێراق لەگەڵ ئەوەش هێشتا بەشێکمان نەهاتوەتەوە دووهەم بڕاستی کە ئەیسڵمێنێ ئێستا ئەرقامی ئومەمی متحیدەیە ئومەمی متحیدە کاتی خۆی کە سیاسەتی نەوت بەرامبەر بە خۆراک دروست بوو لە هەرێمی کوردستانە دەستیان کردبوو بە کارکردنا ئێمە ڕقەمێکمانەیە ئەو سەردەما کە لێمان وەرگرتوون 25,000 خێزان بەس لە منطقەی سلێمانی هەبوو بێجگە لە هەولێر و لە شوێنەکانی تر ئەمانە هەمووی لەسەر قورس و سیدی هەمانە ناویان عەدەدی خێزانیان هەمووی هەیە و دوو ئینتیخاباتی گەورە لە شاری کەرکووکا کراوە لەلایەن ئومەمی متحیدە و ئینتیخاباتە و نەتایجەکانی تەصدیق کراوە لەبەرەوە ئێستا ژمارەی کورد بۆ 2014 و ئینتیخاباتی پەرلەمانی عێراق 2014 باشترین بەڵگەیە کە ژمارەی کورد ئەیسڵمێنی 8 کورسیان هێنا ئەیتر هیچ پێویست بۆ ناکە توندڕەوێک لەولا شۆڤێنیەک لەم لە ئەو قسانە بکە ئەوە حەقیقەتە لەبەر ئەوە هەر کەسێ خەڵکی کەرکووک نەبێ بۆی نەبوو دەنگ بات ئەوەی کەرکووکی ڕەسەن و ئەسڵ بوو بەشداری ئینتیخاباتەکەی کرد و نەتایجی ئینتیخاباتەکان سەنجی بەحەکرد. باشترین بەڵگا ئێمە ئەم ئیستیمارەیە دوو مانگ جارێ ئەینێرین بۆ بەغا و بەغای لێ ئاگدارەکەین بۆ نمونە بۆت باسەکەم 3,384 عەرەبی هاوردە هاتوونەتە ئەم مەکتەبە داوای ئەویان کردووە ئێمە ڕەغبەتمانەیە بگەڕێینەوە قەرەبوومان بکەنەوە لە خلالی ئەو 30,000 کە پاکوپیسمان کردووە 28,000 خێزانی عەرەب فعلەن حەقی ئەویان هەیە کە تەعویز بکرێتەوە عەرەبی هاوردەن ئەمانە بەڵگەن هەمووی فایلمانەیە من فایلەکانتان پێشانە دەم بزانێت چۆنە دوای هەروە بۆ ئەوەی کە تەسویری بچووکەکەن ئەویان هەیە و ئێمە ڕۆژ بە ڕۆژ ئیشی خۆمانەکەین چەنە ئیشمان کرد بەغای لێ ئاگدارەکەینەوە بەغاش بە پێی ئەوە داوای پارە و میزانێ و ئەو شتانە أشهد أن لا لأنه إحنا أساساً من أهل الكرادة في بغداد فأبويا كان عسكري وانمنح بيت مدينة الثورة اللي أسماها بعد النظام مدينة الصدر أو مدينة صدام سماها أخواني كثرة وأخواتي كثرة البيت صغير كلش ما عاد يكفينا وأنا تزوجت فحلمي إنه أقعد ببيت لوحدي أنا وعائلتي لين صار عندي أطفال 2 فوقتها أصدر مجلس قيادة الثورة بالنظام البومباد نظام صدام قرار انه اللي ينتقل الى مدينة كركوك
ينطي قطعة أرض و10,000 دينار. أنا لأنه مجال ما عندي أنه أبني القطعة وأبني كذا، فسكنت بشقة، أخذت شقة، انطوني شقة، قعدت بالشقة، والآن أنا عايش بها. بنفس الوقت يعني ما شفت اكو فرق انه بين، رغم العوائل الكثيرة اللي اجت من كافة انحاء العراق، من الجنوب، من الوسط، من الموصل، ايضا من تكريت، حتى من كل المكانات اجت سكنت، فصارت عايش بينهم وبين كل الناس الاكراد والتركمان اللي موجودين، يعني ماكو فرق، الناس عايشة وناس متآخية وعايشة بسلام وبأمان. براكەی من مامۆستاڕۆ لە ساڵی 1986 لەلایەن ئەمنەوە گیرە. ئیتر ئێمە ماڵمان هیچ خۆشیەکی تیانەما، ماڵمان تێکچوو. ماوەیەکی پێچوو سێر لە ئەمنی کەرامەوە خەبەرمان بۆ هات کە ئێمە بچین بۆ مهاجرە بۆ ئەبوو غرێب. ئێمەش هەستان خۆمان حازر کرد بچین بۆ ئەبوو غرێب. لەوێ یەکسەر دایکم ڕۆفی برامی بینی، گوتی ڕۆڵە گیان بۆچی گیراوی، لەسەر چی گیراوی؟ گوتی دایە هیچم لێمە پرسە، بەخوا من جارێتر ناگەڕێمەوە بۆ ماڵەوە. لەو حاڵەتەیە بوو ئێمە قسەمانە کرد لەگە ڕۆفە. یەکسەر ئەمنەکە دارەکەی دایە عەرزا، گوتی مواجهات تەواو بوو، هەستن، یعنی قاومانی دایە دەرەوە. ئیتر ئەوە دوجار بوو ئێمە ڕۆفمان بینی. ماوەیەکی پێچوو لە ئەمنی کەرامەوە دیسان ئاگادارمانیان کردەوە، گوتیان بڕۆن براکەتان ئێدامان کردووە، تەرمەکەی بێنەوە لە ئەبوو غرێب. ئێمەش خۆم ڕۆیشتم بۆ ئەمنی کەرامە، ڕێگەم نەدا بە دایکم بڕوە، کە ڕۆیشتم بۆ ئەمنی کەرامە، یەکسەر ئەمنێک وەستا بوو، لەسەر وەستا هەستایە پاوە بە تووڕەییەکەوە پێمی گوت دەستی دایە بان مێزەکە بە قایمی، پێمی گوت بڕۆ براکەت خاین بوو، ئێدامان کرد. ئیتر من زۆر پەریشان بووم، زۆر نەمەزانی شەوە ڕۆژە، قورگم وشک بوو، گیانم هاتە لەرزین، ئارەقەیەکی سارد بە گیانمە هاتە خوارەوە. ئیتر خۆم پێ ڕانەگیرا، یەکسەر کەوتمە عەردەکە. ئیتر منش هەستامە پاوە بەهار چەند حاڵە، ڕاگرت بە مێزەکەی، هەستامە پاوە. بەڕێکەوتم بۆ ماڵەوە، کە بەڕێکەوتم بۆ ماڵەوە نەمەزانی بیر بکەمەوە لە چی، چۆن ئەم خەبەرە بە دایکم بگەێنم. دایکم زۆر ڕەوفی خۆشەویست، زۆر زەحمەت بوو ئاوا جەرگی بستێ بەم شێوەیە. ئیتر دایکم خۆی دڵی خەبەری دابوو، دیتم دایکم خۆی کردبووە ناو جۆگە لە ئاوەکەی بەردەم ماڵمان، لە بەردەم ماڵمان جۆگە لە ئاوەکە بوو، سیانا و قوڕاوی پیا هاتە خوارەوە. یەکسەر خۆی کردبووە ناو ئەو سیاناوی ئەو قوڕاوەشی کردەبان سەر منە، گوتی پشتان شکا، ئێوە تازە دەها چیەکەن؟ أكيد الظرف أجبرنا، ظرف الفقر وظرف الحاجة، لأنه إحنا يمكن 8 أو 9 أنفار بيت صغير، أكيد الظرف يحتم عليك أنه تنتقل. فهذه هي بنفس الوقت صارت فرصة إنه هم هو ظرف فرضها علينا، وظرفنا أيضا فرضها علينا. هو فرضها شلون؟ راد يفرقنا، راد يشتت الشيعة بأماكن عدة، حتى إنه يضرب عصفورين في حجر واحد، يخلينا إحنا مثلا مواجهة مع الأخوة الأكراد، ويخلي الأكراد مواجهين إنه، يعني كل ممارسات النظام السابق هي لإشعال الفتنة بين الأكراد والعرب، السنة والشيعة، التركمان، كل القوميات والأقليات، يستخدم هذه الفئة ضد هذه الفئة، يسوي فد نوع من الكره أو نوع من الحساسية بين هالمجتمع هذا. فإحنا نقلنا من بغداد
أيضا هذا له تأثير لأنه هو واضع خطة وواضع استراتيجية تغيير الديموغرافي في كل المناطق الكردية والشيعية. تعالي وشوف أخوي ودع أحل فيك بالضليع يم الزيتية تعالي وشوف أخوي ودع دیارە هێنانی عەرەب مێژوویەکی خۆی هەیە، یعنی لە ساڵی 1963 بە ئاشکرا عەرەبە هات. ئەیهێنا هەندێکی بە ناوی وەزیفە و هەندێکی بە ناوی ئەوەی کوا لە شەریکە و نەودایان مەزرێنێ، بەڵام لە ئەساس و لە بنچینە هەر تعریبکردن بوو. ئەوەی کە دەستی پێکرد وەکو پرۆسەیەکی عەمەلی و زیادی کرد بوو بە هەنگاوێکی زۆر بەرچاوی لە 68 بەدواوە دەستی کرد بە تعریبکردن لە هەموو شارەکانی عێراق و عەرەبی هێناوە، لە کەربەلاوە هاتووە، لە بەسراوە هاتووە، لە عەمارەوە هاتووە، لە تکریتەوە زۆر هاتووە، لە ناو بەغاوە هاتووە، لە هەموو مەحافەزە لە مووسڵەوە هاتووە، لە هەموو شوێنەکانەوە هاتووە، هێناوێتی لە کەرکووکا جێنشینی کردو وەزیفە و ئیمتیازات و ئیمتیازاتی عەرزەیان داوە پێیان پارەی داوە بۆ دروستکردنی خانوویان کە بە 10,000 ناسراون بە 10,000ەکان ناسراون، هەمویان هاتوون لە هەندێک شوێن ئەرزیان داوە پێیان ئەرزی زراعی عەقدیان بۆ کردون 6,650 گرێبەستەیە لە سنووری داقوق و لە لەیلان و لە تازە و لە ناو کەرکووک و لە یایچی و لە دبس و ئەمانە هەمووی دراوەتە خێزانی عەرەب و کوردیان مەحروم کردووە لە کوردیان سندوت و داوێنەتەوە. مادة 140 وضعت لها آليات، وهذه الآليات احنا ماشيين بها بالتدريج. يجب أن يكون هناك إحصاء سكاني، ويجب أن يكون هناك تطبيع، ثم بعد ذلك نذهب للاستفتاء إذا اضطررنا للاستفتاء. ولكن هذا الموضوع يمشي بخطوات مستمرة، لا ضرورة لأن نعجل بها على حساب الدقة في الوصول إلى الحقائق. خۆی وەکو جەنابت باست کرد، گەورەترین کێشەی ئەو کاتەی شۆڕشی بڵێن کورد لەگەڵ بەغدا مەسەلەی کەرکووک بووە. جەنابی خواڵی خۆش بوو مەلا مستەفا کە ئەو کاتە قیادەی شۆڕشی دەکرد، یەکێک لەو شتانەی کە حەلی بۆ نەدۆزرایە لە بینی خۆی و لە بینی حکوومەت مەسەلەی کەرکووک بوو. و فعلا وەکو جەنابت باست کرد، ئەوەی کە ئەو داواکاری کە دەبێت دەست لە کەرکووک هەڵبگیرێ ئەوە نەکرا. و قسەیەکی مەلا مستەفا زۆر هەیە ئەو کاتە کە دەڵێ من ئەو ئیشە ناکەم بۆ ئەوەی نەوەکانی داهاتوو لعنەتم لێ بکەن لەوەی کە ئەمن لە خاکی کەرکووک تەنازلم کردووە. لەو ڕۆژەوە و حتا ئێستا ئەوەی من خۆم شخصی دەبینم هیچ گۆڕانکاریەک لە شێوەی عەقڵیەت نابینم. شخصەکان گۆڕاون، خەڵک گۆڕاون، بەڵام فەرموون ئەمە 11 ساڵە لە دوای ساڵی 2003 حتا ئێستا ئێمە بەس چاوەڕێی جێبەجێکردنی مادەیەکی دەستوری کە پێی دەڵێن مادەی 140 بە پێی دەستوری عێراقیش هاتووە چ کراوە لە مادەی 140. ئەو سوالە ئەم ڕۆژ بۆ کورد بۆ هەموو تاکێکی کورد ئەم سوالە ئەم پرسیارە هەیە. کەواتە بە بۆچوونی خۆم ئەقڵیەتی ئەوەی کە نابێ ئەم کێشەیە چارەسەر بکرێ حتا ئێستاش ئەم ئەقلیەتە مەوجودە لە عێراق. دوای ئەوەی براکەمیان ئەیدام کرد، خەبەری تەرحیلمان بووها لە ئەمنی کەرامەوە، گەرە ئێمە بە 24 ساعت لە کەرکووک دەرچین. بۆ ئەوەی ئێمە لە کەرکووک بەجێ نەهێلین،
ئەو کاتە بیرم کردەوە وتم با بچم لە گەڕێکی عەرەبەکان خانوویە بگرین لەوێ خۆمان نیشتە جێ بکەین. ئیتر ئەو کاتە یەکسەر داکمیان گرت کە داکمیان گرت ئەمنەکانی سەدام داکمیان گرت گوتی ئێوە 24 ساعت ئێوە دەرچن لە کەرکووک. ئێمەش لە ماڵەوە ئەشیایەکی زۆرمان هەبوو نەمانەتوانی ئەشیاکان بەرین لەگەڵ خۆمانە و هیچ کەس شنەیە توانی ئەشیاکانمان بشارێتەوە لە ماڵی خۆی. ئەستاین بە پەلا ناچار بووین چی بکەین دایکمیان بردووە دایکمیان سجن کرد. ئەو ئەشیایە نەمان هەرچ حاڵێ بوو لە ناوماندا کاکە کەس شنەیە توانی مەرحەباشمان بکە لەبەرەوەی ئەمن ئاگاداریانی کردبووە گوتبووی کەس ئەشیان بۆ نەشارێتەوە ئەوەی بیشارێتەوە وەک ئەوانی لێکەین. ئیتر ئێمەش خۆمان حازر کرد بە پەلا داکمیان هاوردەوە ئیتر بە سارە ئێمەیان برد بۆ جدیدە سارەی شورتە لە دوامان سارەی شورتە لە پێشمان بە گەڕک و کۆڵانەکانی کەرکووک گڕمانیدا حتا گەیاندمانێ جدیدە. بەو ڕێگایە دەڕۆشتین بۆ جدیدە نەمانەزانێت جدیدە لەکوێیە و نەمانەزانێت جدیدە عەرەبی تایە کوردی تایە نەمانەزانێت جدیدە سجنە مجەمەعە نەمانەزانی ئێمە لە جدیدە چیمان بەسەر دێ و مەسیرمان بۆ کۆ ئەڕوە. طبعا احنا جينا لمدينة الثورة سنة 1960 أو 61. هاي قبل يسموها مدينة الثورة بس هسه لا هسه يسموها مدينة الصدر. هاي عشنا بيها أيام شبابنا أيام طفولتنا تقريبا أيام حلوة عشنا بيها ويا ناسنا ويا أصدقائنا ويا أخواننا أخوتي أنا جتني صدفة يعني مال كركوك والحمد لله يعني كركوك وبغداد نفس الشغلة لأن ماكو فرق احنا كليتنا أخوة كليتنا عراقيين. فالحمد لله صار لنا هم فترة عايشين بكركوك تقريبا أكثر من 30 سنة. احنا بغداد ما متاركينها نروح بين فترة أخرى نجي نروح نجي لأن عندنا أهلنا بكركوك ببغداد إخواني وأقاربي عمامي كلهم ببغداد فدائما أجي أنا على اليمين هذا الفرع. والآن أصدقائي لأنه أنا اتصلت بهم قلت لهم أنا راح أجي وهم محضرين الغداء محضرين لنا سمك محضرين لنا الشغلات اللي نحبها فهم الآن بانتظارنا. هذه الدربونة مالتنا احنا. بيتنا رابع بيت على اليسار. أنا أبو السلام عليكم. الله يسعدك. شلونك؟ شلون صحتك؟ شلون زين؟ شلونك؟ والله تفضل. شلونك امورك؟ عاش بالشابك. السلام عليكم. ئەمە ماڵەکەمان بوو ئێمە لە ئەم خانووە ئەژیان. سلام علیکم. سلام بخير يا خوش بسلامت. ئەم ماڵەتکم ماڵی ئێمە و کاتی خۆی لە تەرحیل کرابوون ئەلێرانە
ڕسخەتەیە بێ مەژوورەوە فەرموو بەخێر بێ قسەر چاوم فەرموو خۆش بێ سەلامەت بەخێر بێ قسەر چاوم خۆش بێ ئێستا ئەم خانووە ماشەڵا گۆڕاوە بەڵام جاران ئەم خانووە زۆر ناخۆش بوو زۆر جەیەکی سەخڵەت و ناخۆش بوو تەنها بلۆکی لەسەر بلۆک بوو ئێمەش لە ژوورێکی ئەم خانووە ئەژیان ئەوە ژوورەکە ئێمە بوو لێرە ئەژیان لە ژوورە 6 نەفەر ئەژیا لێرە بەخوا ژیانێکی زۆر زۆر ناخۆش بوو ئیتر ئەوەش مەتبەقەکەی ئێمە بوو بەڕاستی ئێرانە زۆر زۆر ناخۆش بوو بە ئێمە چونکە ئەم خانووە پڕی لە مار و دووپشک و حەشەرات بوو ئەماڵەش ئاوی نەبوو ئاومان بە تەنکەر بۆ هات ئەو ئاوەش زۆر زۆر پیس بوو زۆر جان نەخۆشە کەوتین سێکە بەڵام ئێستا ئەم ناوە گۆڕاوە ئەو کات وان نەبوو ئەو کات زۆر زۆر ناخۆش بوو ئێمە زۆر ژیانێکی ناخۆشمان برد لەسەر ئەلێرە و بە دائیمش هاتمە ئێرانە سێری ئەو ئاسمانەمە کرد سێرمە کرد کۆپتەر بە دەوری ئەم ئاسمان بە دەوری شوێنی ئەم ئاسمانە ئەسوورایەوە ئێمەش لەو زۆر ئەترسان لەو تارە و یعنی إخباري شوابو كيمش أنفال بكن أليرانا. والله أعتقد أنكم تبالغون في هذا الموضوع وأنكم تربطون أنفسكم كأنكم مثل الفلسطينيين أمام اليهود وهذا أمر غير مقبول. نحن شعب مسلم وشعب متآخي الأكراد والعرب، الموضوع مختلف تماما. العرب والأكراد تعايشوا بأخوة وحصلت أخطاء في الماضي وتحصل أخطاء الآن، لكن هذا الموضوع يجب أن لا يولد لديكم شعور من هذا النوع، لأنه بكل صراحة أتكلم لك أن الشعور عند الطرف العربي يقول الآن أن القيادات الكردية هي سبب في خلق إشكالات كبيرة في داخل العراق، وهي سبب في احتلال العراق، وهي سبب في أن العراق بدأ يتمزق. فلا تتركوا هذا الانطباع عند العرب، ولا يبقى عندكم انطباع، لا يجوز أن يبقى عندكم انطباع أنكم كالقضية الفلسطينية. القضية الفلسطينية يعني وقع عليها ظلم من يهود، أما أنتم تتعايشون مع أخوانكم العرب منذ سنين، منذ مئات السنين، فلا يجوز أن يكون التفكير بهذا المستوى. خۆی باسی کورد لەم باسی هیچ شوێنێک ناکەم باسی عێراق دەکەم. هەمیشە چیان بە ئێمە گوتووە؟ دوو شت گوتویانە ئێمە برایەکین و لە دینیشدا هاوبەشین. لە نەتیجەی ئەمە چیان بەسەر هێناوێ؟ چ بەسەر ئەم ملەتە هاتووە؟ 182,000 ئەنفال، 5,000 گوندی وێران، بەکارهێنانی کیمیایی دژی ملەتی خۆت. ئەمە دەستکەوتەکانی ئێمە بووە لەم وڵاتەدا. ئەمە دەستکەوتەکانی کورد بووە لە نەتیجەی ئەو پێکەوە ژیانەی کە دەبووایە زۆر باشتر لەوە بێ. مەسەلەی کورد، برینی کورد زۆر زۆر قوڵترە لەوەی کە پێی بڵێن عێراق دیموکراتیەتە. ملەتی ئێمە بریندارە، عەرەب دەبێ لەوە تێبگاتن، بەغدا دەبێ لەوە تێبگاتن. ئەم برینە قوڵانەی کە ئێمە هەمانە بە شیعارات و بە قسەی خۆش چارەسەر ناکرێتە. ئەمە لە لایەکی تر ئێمە نەتەوەیەکی زۆر جیاوازی. ئێمە عەرەب نین، زمانمان، کەلتورمان، عاداتمان، هەموو شتێکمان فەرقە و حەقی خۆمانە وەکو هەر نەتەوەیەک لەسەر کوڕەی ئەم ئەرزە کە ئێمە کیانی خۆمان هەبی، شوێنی خۆمان هەبی، دەوڵەتی خۆمان هەبی. ئەمە حەقێکە ئەوانیش دەزانن و ئێمەش دەزانین کە دەبێ ئەم مافە بە هیچ شێوەیەک وە تەسەور نەکەن کە ئێمە نیمانە. بەڵام پرەنسیپێک زۆر مهمە لێرە. ئێمە نامانەوێ بە شەڕ ئەم شتە جێبەجێ بکەین. ئێمە ئەوە طموحی ئێمەیە، طموحی ملەتی ئێمەیە، بەس نەک بە شەڕ.
ئێمە نامانەوێت بەشار بیکەین دەمانەوێت بە ئاشتی لە یەکتر تێبگەین ئێمە دوای 91 هەتا ئێستا فاکتەرێک نەبووین بۆ تێکدانی ئەمنیەت و بۆ تێکدانی ئارامی لە ناوچەکە ئیسپاتمان کردووە فاکتەرێک بووین بۆ دروستکردنی ئارامی و دەمانەوێت ئەو بەردەوام بین لەو ڕۆڵە پۆزیتیڤی خۆمان وەکو کورد ئیسپاتمان کردووە کە ئێمە عاملێک بووین بۆ هێمنی بۆ ئاشتی بۆ برایەتی و لەسەر لەگەڵ ئەوەشدا بەردەوام بووین. American and coalition forces are in the early stages of military operations to disarm Iraq. لە ساڵی 2003 ئەمریکا بە تەواوەتی لە دەستپێکردنی هاتنی بۆ عێراق چونکە دەیەویست هێزەکانی خۆی لە تورکیاوە بێنێ بە تەواوەتی کوردی ئیهمال کرد یعنی کەواتە ئێمە وەکو کورد بە هیچ شێوەیەک یارمەتیدەر نەبووین بۆ ئەو کارە و بڕیارەکەش لە دەست ئێمە نەبووە حەجمی بابەتەکە زۆر گەورەتر بووە لەوەی کە ئێمە هانی ئەمریکاماندا بێ بۆ ئەوەی ئەو کارە بکاتن یان ئێمە بەشێک بووبین لەو پلانەی کە ئەنجام درا ئەوە بڕیارێکی ئەمریکا خۆی بوو پەیمان خۆش بوو سەدام بڕۆخێ حەقیقەتێکە و ئێمە بە دوای ئەو فرسەتە دەگەڕین بەڵام ئەوەی کە ئێمە یاریکەری سەرەکی بین لەو مەسەلەیەدا ئەمە زۆر بێبنەمایە و مبالغەیەکی یەکجار زۆریشەکە دەکرێت. Burada bilirsən, Türk'ün tarixi çox genişdir, çox böyükdür. Osmanlı döneminden Türkmen burada yaşırır. Ve asıl Kerkük'ün kavmiyeti Kerkük'tür. Çünkü Türkmen yaşırdı burada. Bütün yerlerimiz hepsi, mahallelerimiz Türkmenzadı. Əsəriyə yerlerimiz var, qışladı, qal'adı. Burada hepsi əsəri yerlerimiz var. Hepsi burada gösterdir bizim burada ne kadar neçə illik bir kavmiye burada yaşırıq. Tamam, Kürt'te yaşayıbdı. Az Arap da vardı. Yani indi geçsək mesela Ömermenden tarafına, ben orada çok köylerimiz de Türkmendiler ve hepsi de Türkmenca söyleşirler. Valla girişi, sakafati Kürt asbabıdır. Yok bir tane asbabdan bir kavmi olmaz. Ama tarihe baksan sen olmaz yani bir tane öz başına diyorsun valla aşırı vaktinde bura aşırı biz Mesihiyik bize aitsin. O Arap gelsin Kürt şeyde burada yaşayıptı diyorsun benimdir. O Kürt gelip burada yaşayıptı Türkmenle beraber diyorsun benimdir. Yok yani Kerkük'ün kimliği Türkmendir. Bas bunu istediler yok etsin kim istediler? Bunu Hizbul Ba'as hazedirdi burada yok etsin. Yani çok muhavele etti. Tarif istedi bana Kerkük'ü getirdi tarif etmeye. Kürt'ten Türkmen'i istedi yok etsin. Sadece bura Arap olsun. Bura kimliği yeri esasen ezelden bura Kerkük Türkmendir. Ya tarihe bak Osmanlı devrinde Osmanlı'dan kalmadı bura yani. Bizim ecdadımızın yani gelsinler burada kimliklerimiz hepsi Osmanlı şeyinde yazırdı. Dilimiz hepsi Türkçeydi. Olmaz yani bir tane bir şey yoktu, turası yoktu, sakafeti yoktu, kültürü yoktu. Yesin bura benim. أني كإنسانة أكون أشغل عقلي وقلبي ما أنظر اللي مقابلي أقول هذا مسلم هذا مسيحي هذا يزيدي هذا شيعي هذا سني يكون عمل طيب بيناتنا فهالتفرقة مخلفات صدام صح وإنما الشعب العراقي لو كان مثقفا دينيا وثقافة علميا ما كان يقدر يسوي هذا الشيء بهم. لە هەموو وڵاتی دنیادا نەک تەنها لە کەرکووک و لە عێراقدا خەڵک چیەوێ؟ خەڵک مەکتەبی باشەوێت، خەستەخانەیەوێ گەر نەخۆش کەوت،
کارەبایەوێت خزمەت گوزاریەوێت. ئەم کەرکووکە حکوومەتی جیاوازی عێراق بەڕێوەی بردووە تا 2003 کەرکووک هیچی بۆ نەکراوە. ینی من کەرکووکم لە بدایەتی هەفتاکان نابەجێهێشت کە گەڕامەوە یەک بینایی یەک شتی تازەم تیا نەبینی بوو کە کرابێ. ئەوی کۆنیش هەبوو کە ئێمە بین و بوومانەمووی ڕزیوە. تورکمان چی ویستوە لەم شارە؟ تورکمان زۆربەی تورکمان لە کەرکووکە حەقیان بەسەر سیاسەتەوە نییە. ئەمنیەتیانەوێت، ئەیانەوێت ئیشەکانیان بڕە، ئەیانەوێت خزمەت گوزاریان بێ. عەرەب لە حەویجە هەمان شتی ئەوێت. جا ئێمە بەڕاستی وەکو کورد ئەبێ فەرق و جیاوازی نەکەین. مناڵی کورد کە نەخۆشەکەوێ لەگەڵ مناڵی عەرەبا عینی پێداویستیان هەیە یا تورکمان بە هەمان شێوە بۆ مەکتەب و بۆ خوێندن. ئەگەر ئێمە بەو شێوەیە ئیش بکەین من بەڕێی من خەڵک ئەوەندە کێشە سیاسەکانی لا گرنگ نابێ و وەزعەکە ئارام ئەبێ و ئەوەش سڕی سەرکەوتنە لە ئیش.